خوای گەورە و بێهاوتا. سڵاوتان لێبێ خۆشەویستانم، خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوە یاریگا پێتان شاد دەبینەوە. ئەمشەو لەگەڵ گۆران و بڕیار هەوڵەدەین گەنگەشەی سێ تەوەر بکەین لە جامی یەکێتی ئینگڵتەراوە دەست پێکەین کە بڕیارە سبەینێ هەردوویانی مانچستەر سیتی و چڵسی ڕوبەڕوو بکاتەوە و پاشتر دەچینە سەر ئاستی ئینتەرمیلان لەم وەرزە دوای بەدەستهێنانی جامی وڵاتەکەشی کە بووە دوانەی ناوخۆیی ئیتاڵیا بەدەستی بێنێت و لە پاشانیش لە کۆتا تەوەر دەچینە سەر ئەو دۆخەی ئێستا ڕیاڵ مەدرید، ئەو دۆخە ناسەقامگیرەی کە پێیدا تێدەپەڕێت ڕیاڵ مەدرید بەرەو کوێ دەبات و ئایا لە وەرزی داهاتوو بە هەمان گرفتەوە داغڵ بە وەرزەکە بێتەوە یاخود پێرێز عەسا سەحریەکەی دەتوانێت چارەسەری ڕیشەیی بۆ یانەکە بکات بۆ دۆخی ژووری جلگۆڕین تاوەکو هەموو بابەتانەی تر کە پەیوەستن باست ناجێگیری یانەکەوە. گۆران گیان بەخێر بێن، ڕێجان بەخێر بێن. سپاس. لە بڕیارەوە دەست پێ نا، لە بڕیارەوە دەست پێ ناکەم، بڕیار مەشغوڵی live ەکە ئەبێت. باش. گۆران گیان لە تۆوە دەست پێ یەکەم. کۆنترین جام، جامی یەکێتی ئینگڵتەرایە، سبەینێ بڕیارە مانچستەر سیتی پاش بردنەوەی یانە پیشەگەرەکان لە دووەم کۆتایی لەسەر ئاستی با بڵێین ئەم وەرزەی خولی ناوخۆی وڵاتەکە کە ئینگڵتەرایە دووەم یاری کۆتایی ئەنجام بدات. ئەمە جگە لەوەی کە کۆتایەکیشی لە خول ماوە. تۆڵەی نەیماوە دوایی تەمان قسەت لێ وەرەگرم یەکەم بە ماڵ بەسەرتەوە نازانم تۆ لە عاتفەوە وەڵی نەیماوە. وەڵی من ئەنێ ئەم قسەیە پێشەوەی بچمە سەر وەڵامی پرسیارەکەت مامۆسا پێشەنگ، من ئەوەی کە لێ ترسام لەم چەند دیاری ئارسناڵ مابوو یاری وێستان بوو، چونکە وێستان شەڕی مانەوە کە هاوشانی تۆتنهام لە پرێمەرلیگ. ئێستا بەرامبەر بە دوو تیپ یاری ماوە کە هیچیان شەڕی مانە و دابازی نوشت ناکەن. ئەستن بەرامبەر کریستال پاڵاس، کریستال پاڵاس لەو یاریە ڕەنگە بەشێک زۆر لە یاریزانەکانی سەرەکی یەدەک بکات لەبەر یاری کۆتایی جامی کۆنفرانسلیگ کە بەرامبەر ڕایۆڤایکانۆیکە. بۆیە یعنی هەر دوو ڕۆژ دوای دوسێ ڕۆژە پێم وایە دوای یاریەکەی ئارسناڵ یاری کۆتایی جامی کۆنفرانسی. ئەمە ڕاستە خۆ ینی تۆ من ترسم نەماوە. شکست بەرامبەر ئەرسناڵ بەو پێکهاتەی کە تۆڵێ گەر کریستال پاڵاس ئەوە بکات ڕەنگە ئەنجامێکی گەورەی لەسەر تۆمار بکرێت. ئەمە جۆرێک لە دابەزاندنی معنەویات نییە بۆ یاری کۆتایی؟ ئەزانی چی کاک پێشەنگ، تۆ زۆر جار ئەکرێ تۆ کە لە خولی ئینگلیزی بە زەمانی ماویتەتەوە هیچ کێشەیەکت نییە، لە خولی ئینگلیزی ساڵی داهاتوو بەشداریەکەی، ئەگەر کۆنفرانسلیگ بەریتەوە ساڵی داهاتوو بەشداری یۆرۆپالیگەکەی ڕاستەوخۆ. بۆیە بۆ کریستیال پاڵاس وا باشترە بۆ یاری کۆتایی کۆنفرانسیک ئامادەتر بێ وەکو لەوەی کە خۆی نەهاڵێ تەواوی پێکاتەکەی بخاتە خزمەت یارەکەی ئارسناڵەوە. ینی ئەم دوو ئامانجە پێکە، یەکەمیان برنەوەی نازناوێک کە بۆ کریستال پاڵاس نازناوێکی خراپ نییە، جامێکی ئەوروپی، و زائیدەن تۆ ڕاستە خۆ وەرزی دات و بەشداری بتوڵەیەکی بەرزتر و گەورەترەکەی بۆ تۆ. بۆیە من پێم وایە کریستال پاڵاس ئامانجی بردنەوە نییە لەو یاریی ئارسناڵ، ئامانجی خۆ ئامادەکردنە بۆ یاریەکەی ڕایۆ ڤالیکانۆ کە بەڕاستی ئەو یاریە ئامانجێکی گەورەترە بۆ تیپە. بۆیە من پێم وایە ئارسناڵ ئەم دوو یاریی کە ماوێتی دوو یاری قورستر نین لە یاریەکەی وێستام، تێگەیشتی؟ ینی بەڵام لەگەڵ ئەوەشە ئاڵە بە ئەماکی تێ بکەم، هیچ کاتێک لە خولی ئینگلیزی زەمان نییە. یعنی بۆ نمونە هیچ کاتێک ڕەنگە هەڵێکی تەکنیکی یاریزانێک، بۆ نمونە کارتێکی سوشتێکی لە بابەتەی ماموو جاروتومانە لەم حاڵەتە کۆتایانەیە دۆخی ئەجواء یاریەکە بگۆڕێ. بۆ نمونە ئارسناڵ هەر لەو یاریەت یەکسان بێ وەزارە بۆ ئارسیناڵ لە یاریەکیانە. بۆیە بەڵام من ئەوەندەی کە ترسم لە وێست هام بوو ترسم لە کریستال پاڵاس و بێرنلیە، پێم وایە دوو یاریەکەی نییە، یعنی تاوەکوی خاڵە دەست بە. هەڵبەت تۆزێ زۆر نا، با بڵێین چکە مانچستەر ئێستا لەگەڵ ئەرسناڵا بوونەتە دوانەیە کە باسی ئێمەکەین پێویستەکە باسی ئەویش بکەین. پێش ئەوەی بچینەوە سەر جامەکە بڕیارەمەی گۆرانێڵێ تا چەند ئەتوانین بڵێن شتێکی واقعیە؟ ئایا هیچ کەسێ ئامادەیە بدۆڕێ لەسەر ئەساسی ئەوەی کە یان بەرامبەرەکەی بکا بە پاڵەوان؟ مەبەستەکەم زیاترەوەیە ئەنی کریستال پاڵاس ئەوەی کە گۆرانەڵێ بۆ بردنەوە یاری ناکا، بۆ بردنەوە یاری ناکا. هەر ڕاگرتنی ئەرسناڵ لەوەی کە لە دەستکەوتەکە بێ بەشی کامە خۆی جۆرێ لە دەستکەوت نییە. سەرەتا بەلای خۆی گەورانەیە. بەڵێ کاک پێشەنگ، سپاس بۆ تۆ، سپاس بۆ کاک گۆران. هەڵبەت خۆت چەند خەڵک ئاماژە پێ کرد کە هەرەمیان جانبی خۆیانیان هەیە. یەک لەوەی کە ئەو یانانەی ڕوبەڕووی ئارسیناڵە بنەوانێ بۆ ئەوان دەستکەوتە گە بتوان ئەرسیناڵ ڕابگرن، بۆ چاوێکی زۆر لەسەر میانانەیە. بەڵام بارودۆخی دیکەش هەیە یەکێ لەوانەوەیە کە کاگۆران زۆر باشی با قسە لەسەر و دوویانەیە کرد کە ڕوبەڕووی ئەرسیناڵە بنەوانێ کە کریستال پاڵاس یاریەکی گرنگتری بۆ مێژووی خۆی لە پێشترە و بێرنلی دابەزینی مسۆگەر کرد. من ئەڵێم بێرنلیەکە تا ڕادەیەک یاریزانەکان یاری خۆیان ئەکەن. قسەکە ئەوە نییە کاک پێشەنگ کریستال پاڵاس یارەکە پێشکەشی ئەرسیناڵ بکا. قسەکە ئەوەیە زیهنی یاریزانەکان و ئامادەکاری ڕاهێنەر و جوهد و حەماسەتی یاریزان بەدەست خۆی نییە کاتێک کە بەرامبەر ئەرسیناڵ هیچ ئامانجێکی لێ دیار نییە کە ئەنگاوی بۆ بنێت ئەم شتانە هیچی ناچێتە بواری جێبەجێکردنەوە بۆ شوی کە خۆیانیانەوێت بەڵام ئەگەر تۆ بێتە سەر یاریکردن یاریکی دۆستانش بێ کریستال پاڵاس یاری خۆی کات و ئەگەر بێت و بۆ نیەتەوە بچێ خۆی بە دۆڕاندن بدات ئەمە لە ڕووی وەرزشیەوە لەسەر یەکەوێت هاندەران قوبوڵی ناکەن و سومعەی تیپەکەش دائەبەزێت. بەڵام ئەوەی کە کاک گۆران باسی بارودۆخی و دیاری کرد من هاوڕام لەگەڵیان کریستال پاڵاس یاری گرنگتریە لە کۆنفرانس لیگ و بێرنلی دابەزینی مسۆگەر کردووە وەک کاتێک تۆ باسی ئەم دوو یانەی ئەکەیت لە بەرامبەری شا مانچستەر سیتی دەیە مانچستەر سیتی بەرامبەر کێوکی یاریەکە بۆرمۆس و ئەستۆن ڤێلا هەردووکیان لە پلەی پێنجەم و شەشەم ململانەی گەیشتن بە چامپیۆنز لیگەکەن ئەمە ئەرکەکەی قورس کردووە لە مانچستەر سیتی یعنی لە بەرامبەر یا ڕکابەرەکەی بەرامبەر دوو یانە یاریەکە تینوی خاڵێکن ئەمە بۆ مانچستەر سیتی قورسترە بۆیە واکە چێکەکە بۆ گۆران ئەوێ بکەم بە double. ڕێک لەسەرەوە یعنی تۆ مانچستەر سیتی بەرامبەر بە دوو تیپ یاری ماوە ئەستۆن ڤێلا و بۆرنمۆس. کاکە ئەستۆن ڤێلا 59 خاڵیە پلەی پێنجەمە. شەشەمە بۆرنمۆس. لێڤەرپوڵیش 59 هەیە. تەواوە. بۆرنمۆس 55 هەیە لە پلەی شەشەمە یعنی بۆرنمۆس شەش خاڵی لە بەردەمایە. بەم شەش خاڵە بێتە 61 خاڵە گەر دویارەکە باتەوانێ. کەواتە ئەو ناچارە هەوڵیەوە با بە 61 خاڵەوە بە پلەی چوارەم بە مسۆگەری بگاتە چامپیۆنز لیگ. واتە ئیشەکە لەسەر مانچستەر سیتی قورسترە و بۆرمۆز هەمیشە بەرامبەر تیپە گەورەکان لە ڕاستیە ئەرسناڵ کارێکی کردو ئێمە ئێستا بینە مناقەشەیە بکەین لە وەرزەکانی پێش لە کۆتاکان لە دەستیەوە بەڵام ئەم بەڵام ڕەنگە ئەگەر ئەگەر دۆخەکە ئێستا بۆ سیتی بووە پێویستی یا چەنە لای تۆ وتت مناقەشاڵ ناگرێ ئەرسناڵ نازناوەکەی بردووە. ئەزای چی کاک وەڵامەکەی لە ڕۆژانی خۆی ئارسیناڵ ئەبواە زۆر زووتر ئەمساڵ نازناوەکە یەکلایی بکردایەتەوە بە تایبەت کە خاڵێکی خاڵانێکی زۆر لە پێشیانی مانسەرسیەوە بوو ینی هەندێ هەڵی ینی من هاڵێ بەڕاستی ناهقی ئارتێتاش ناگرم یەک خولی ئینگلیزی زۆر زۆر قورسە کاک پێشنگ بەڕاستی کێبڕێکردن لە خولی ئینگلیزیا تاقەت پڕوکێنە دوو یعنی ئەوە گەسەرنجی ئارسناڵ تا دابێ مامۆستا بڕیار ئەم ئەم وەرزە بۆ نمونە ئۆدیگار تووشی پێکانە بوو ئەهاتەوە ئیزی تووشی پێکانەوە بۆ نمونە لە سەرەتای وەرزەوە میکل مێرینۆ تووشی پێکان بوو بۆ نمونە یعنی پێکانەکان بەردەوام بەرۆکی ئارسناڵیان گرتووە کە تووشی کێشەی کردووە ئەساکە ئەم یەک دوو یاری هاوتەوە time و ئاستی خۆی بۆ نمونە لەو لاوە هەنێجار یاریزانی تر پێکان گابرێل پێکانی بوو بۆیە بەگشتی تیمبەر تازە بۆ نمونە گەر بگەڕێتەوە بۆ نمونە بۆ یاری کۆتایی بۆیە ینی خولی ئینگلیزی خولێکی تاقەت پڕکەنە کاک پێشەنگ بردنەوە بە هەر بە جیاوازی گۆڵێکیش بێ بۆ تۆ هەر دەستکەوتە بە تایبەتی دوای کە دوای چەند ساڵ دوای 21 ساڵ نازناوەکە بەدەستێنیتەوە. گواردیۆلا لێدوانی ئەمڕۆی بۆ ڕووبەڕووبوونەوەی چڵسی ئەڵێت هەندێک جار تۆ دەست ئەگا بە سێ نازناو بەڵێ. بەڵام مەرج نییە ئەو وەرزە ناو بنێی وەرزێکی سەرکەوتوو، پێچەوانەکەشی بە ڕاست دەبینی ئەڵێ جاری وایە تۆ هیچ نازناوێکیش نابەیتەوە بەڵام وەرزێکی سەرکەوتووت بردۆتە سەر. ئەو وەرزەی گواردیۆلا باسیەکا بۆ ئەم وەرزەی مانچستەر سیتی ئەتوانین بڵێین وەرزێکی سەرکەوتووە دەستی بە یانە پیشەگەرەکان گەیشتووە تا ئەم دەقەیە لە ڕکابەری ئەرسناڵا ماوەتەوە و سبەیش یاری کۆتایی بەرامبەر چڵسی ئەنجامەدات ڕاستەوخۆشی بەستینەوە بە یاریەکەی چڵسی بۆی ئاسانە بێت وەڵای تایبەت کە چڵسی کاک سەڕە ڕای گەورەی بەڵێ. ئەم ساڵ وا لە پلەی نۆیەمە بەشداری خولی ئەوروپیای لە وەرزی داهاتووش ناکات. بۆی قورسە بێ نازانم ئەگەر جامی ئینگڵتەرا سەری نەخات بۆ یەکێ لە جامەکان سەری خا بۆ ئێرۆپالیگ ئەگەر یاسای گۆڕانکاری بەسەرا نهاتبێت سەری خا بۆ ئێرۆپالیگ یاری کۆتایی جام جام پاڵەوانی جام پاڵەوانی جام ئەگاتە یۆرۆپالیگ ساڵانی ڕابردوو وا بوو نازانم جا یاساکانە گۆڕێ لەو تۆ لە ڕۆژەیە یاساکە بەرچاو ناکەوێ هەواڵەکە تێپەڕێ بەسەرتاوەیان نازانم. کاک پێشەنگ خۆی من پێم وایە گواردیۆلا هەر تەحەدایەکی گەورەی کرد بەمانەوەی لە مانچستەر سیتی یعنی من پێم وایە چۆن یۆرگن کلوب ئیتر وتی کاتی من لەگەڵ یانەی لیڤەرپوڵ کۆتایی پیاتۆ پێم وابوو ینی گواردیۆلاش گرێبەستەکەی نوێ ناکاتەوە کۆتایی کاری ڕایەنەرەتی بێ لەگەڵ مانچستەر سیتی بەڵام هەر بۆ خۆی تەحەدایەکی گەورەی کرد ئەگەر. یعنی باسی دۆخی مانچستەر سیتی بکەین لەوەتی گواردۆلا بۆتە ڕایەندەر ئەجا هەڵسەنگان بۆ ئەم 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 وەرزە بکەین کاک پێشەنگ من پێم وایە کە گواردۆلا ساڵانێکی پڕ لە دەستکەوت و پڕ لە شانازی لەگەڵ یانەی مانچستەر سیتی بەدەستهێناوە یعنی تۆ برنەوەی ئەو هەموو خولی ئینگلیزیە بۆ نەبرنەوەی نازناوی چامپیۆنزلیگ بۆیە من ناکرێ بۆ منە بەم وەرزەی گواردۆلا بڵێم وەرزێکی شکست خواردوو بە تایبەتی کە ئارسیناڵ ئەمساڵ ئامادەتر بووە بۆ برنەوەی نازناوەکە ئارسناڵ ئەمساڵ یعنی هاوشێوەی ئیداری یانەی مانچستەر سیتی و زیاتریش دەستکراوە بووە لەوەی کە خواستەکانی ئارتێتا جێبەجێ بکە بۆیە بردنەوەی عنی من ئەگەر پێم وایە ئەگەر ئەم جامەش لەدەست بە ئەم جامەش لەدەست بە گواردۆلا من پێی ناڵێم ئەم ڕایەنەرە شکستی ناوە لەگەڵ یانەی مانچستەر سیتی لەم وەرزەیە جامێکیانە بچێت واز لاگەرەکە بێنە لە دەستی بە چڵسی ئاسانە بێیان قورس وڵی چێڵسی بە تایبەتی لە یاری کۆتایی پێم وانە ئاسان بێ هەرچەندە چێڵسی بە دۆخێکی خراپە گوزەرەکە بۆ منە پاش دوورخستنەوەی لیام ڕۆسنێر ئێستا ماکفارلاینی یاریدەری بۆ نمونە کاتی کاروبارەکانی بەڕێوە بە چێڵسی لە دۆخێکی خراپە کاک پێشنگ ئەزانی چی چێڵسی ئێستا سەرۆکایەتی و خاوەنداری چێڵسی تۆد بۆیلی پیاوێکی ڕاضی نییە یعنی تۆ ئەو هەموو گرێبەستە سەقەت و خراپەی ئەنجامە تۆ ئەزانی من پێم وایە لە دوای سەردەمی ڕۆمان ئەبرایمۆڤیچەوە سەردەمی زڕینی چێڵسی کۆتایی پێهاتووە یعنی چێڵسی ئەو گرێبەستانەشی کردوێتی گرێبەستی باش و یعنی من ئەگەر بیکەم بە لیستێک بەس پێم وایە گرێبەستی جواو پیدرۆ گرێبەستێکی تا ئەندازەیەک سەرکەوتووە بۆ چێڵسی گرێبەستی سەرکەوتوتر نابینم یانی گرێبەست ئەو هەموو گرێبەستە کراوە بۆ چێڵسی بەڵام یاریزانێک نەبووە کە بۆ نە سەرنجی من زۆر باش بە لای خۆیان ڕاکێشێ بۆیە چێڵسی لە دوای ئیبراهیمۆڤیچەوە پێم وایە خاوەندارەتی تیپەکە خاوەندارێتی ناوەرزشین خاوەندارەتیی خراپن نازان چۆن مامەڵە لەگەڵ بازارەکانی گواستنەوەیا بکەن یعنی من هەر پێم وایە گۆڕینی ئەو هەموو ڕاهێنەرە هەر کاکە بەڕاستی من پێم وایە لە وەرزەکە تۆ ئەو هەموو ڕاهێنەرە ئەگۆڕی ئەوە ئەوە کارێکی باش نیە یعنی من بۆ ڕیاڵیش پێم بوو گۆڕینی ئەلۆنسۆ لە دوو شوێنی تیشتم پێم وایە باش ئەلۆنسۆ خۆی ڕۆی نە من بەستم نیان یعنی ئەبوویان نیان هێشتا دۆخە تێگەشتی ئاوی خستە ژێری کە ئێستا گوزەر نە ئەبوو یعنی چڵسی یعنی تۆ یاریزان لەگەڵ چ شێواز یاریکردنێکە خۆی بگونجێنێ ئەو هەموو ڕایەنەرە تۆ یەنگ تۆی گۆڕیت و ئەوانە من پێم وایە دوورخستنەوەی مارێسکا بۆ خۆی کارەسات بوو کاک پێشنگ بەڕاستی مارێسکا یەکێکە لە ڕایەنەرە زۆر زۆر باشەکان بەڕێی من دوورخستنەوەی کارەسات بوو من پێم وایە ئیداری چێڵسی هەڵەیەکی گەورەی کرد لە دوورخستنەوەی مارێسکا من پێم وایە ئەگەر مارێسکا ڕایەنەر بوایە چێڵسی ئێستا دۆخەکەی بەم شێوەیە نابوو چێڵسی لانی کەم کێبڕکێی بەدەستهێنانی کێبڕکێی گەیشتنی کرد بە چامپیۆنزلیگ و پاڵاوانتیی ئەوروپی بۆیە بەگشتی چێڵسی لە دۆخێکی باشا نییە و ئەگەر بەراوردێکی بە دۆخی مانچستەر سیتی دۆخی مانچستەر سیتی دووەندەی دۆخی چێڵسی باشە. وێستگەکانی پریمەرلیگ تۆ بڕیار کردتان ساڵی چەند بوو؟ 2016 ئەو ساڵی لیستەر سیتی نازناوەکەی 2016 بڕیار چێڵسی عەفو 2000 چەند بوو؟ ساڵی دوای 2016 بۆ 2017 بەڵێ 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 وەش یەکێکە لە شانازیەکانمان یەکێک کاک پێشەنگ لە شانازیەکانی پەیام بەوە دەست پێ بەڵێ یەکێکە لە باشترین بەرنامەکان کە لەگەڵ بڕیارە بڕیار با بڵێین لەو ساتەوە لەگەڵ ئێمە دەست بەکار مناڵ بوو کاتە. کاتە ڕیشی نا- پێش ئێستا بوو. هەردوومان مناڵ بووین. لە ساڵ پێش ئێستا بوو. زۆر باشە لەو کاتەوە بڕیار هەمیشە بینیومە ورد و واقعیانە و لە هەموو ڕاندەکانەوە خوێندنەوە بۆ یاریەکان خاتری کەسیش ناگەوەی باشە بۆیە پێم خۆشە ئەوە نیڵە خوێندنەوەکی واقعیم بۆ بکەی لەسەر یاری کۆتایی جامی یەکێتی ئینگڵتەرا بە تایبەت کە وەک وتم لەو مێژووەوە تۆ خەریکی هەڵسەنگاندن بووی بۆ یانە ئینگلیزیەکان. سپاس کاک پێشەنگ ئەوە هەر بۆ مەعلوماتیش تاکیدم کردوانەیە پاڵەوانی یۆرۆ پاڵەوانی جام یەکێتی ئینگلتەرا ڕاستەخۆ گاتە یۆرۆپا لیگ دەستخۆش بۆ بابەتی ئەوەی کە ئەم دوویانەیە لەم بارودۆخەدا گەیشتونەتە یاری کۆتایی جامەکە ئەگەر ئەگەری چی ئەگەری ئەگەر گواردیۆلا زۆر جا بینیمانە پێگاتێکی داناوە لە یاریە کۆتایەکانە شتی surprise ی تیا بوو بە غەڵەت بەسەریاش کاتەوە بەڵام ئەگەر ئەمە نەکات و لەسەر ئەو ڕیتمەی خۆی کە لەم وەرزە یاری بەرامبەر مانچستەر بەرامبەر لێڤەرپوڵ کرد لەم دوایانە بەرامبەر ئەرسیناڵ کردی کە خاڵەکانی کەم کردوانێ و یەکسانی کردەوە بەرامبەر ئەرسیناڵ کە لە ئەرسیناڵی بردوانێ ئەگەر بەم ڕیتمە یاری بکات ینی بە هەمان پێگات و بە هەمان ویست و بە هەمان حەز و دەستکاری تاکتیک نەکات و شتی گۆڕانکاریێک نەکات کە سەر یاریزانەکان تێکبات من دڵنیام لەوەی کە مانچستەر یاریەکە باتوانێ یعنی لەبەرەوەی کە بارودۆخی چێڵسی ئەونە خراپە هەموو کەس پێ یعنی دۆخێکی ئەونە نییە بەرامبەر مانچستەر وەگەڵە بکۆکیت. توانای ئەوەی نییە گەر دراوسێکەی لەسەری هەڵباکە ئەرسناڵ. ئەرسیناڵ نا. بەڵام خودی یارەکە بۆ مانشستری یارێکی زیادەیە یعنی لەم تەوقیتەیە کە تۆ لە کۆتایەکانی پرێمەلیگدای پێویستت بە ئامادەیەکی باشترە بۆ ئەو دوو یاری کە ماوتە لە ڕکابەرێکی قورسە بەرامبەر ئەرسیناڵ. ئەم یاریە بە بڕوای من تەوقیتەکەی باش نییە. لەبەرئەوەی من لە مانگێکیشا لە یەکی لە بەرنامەکانە باسم کردم ئێستا ئەرسیناڵ چێکا لە دوو جامەکەی ئینگلتەرا؟ چی پێویستی بە دوو جامەکەیە؟ باش بوو لە هەردووکی خۆی هاتە دەرەوانێ ماڵاوایی کرد و ئەنجامیشی هەبوو. تۆ کە گەیشتوویتە یاری کۆتای چامپیۆنزلیگ کەواتە ئەنجامی هەبووە. ئێسش کە دوو خاڵ لە پێش مانچستەر سیتیەوەی لەم قۆناغەیە و ئەزمونێکە پیا کردووە لە دوای شکستی بەرامبەر مانچستەر سیتی جارێکی تر گەڕاویتەتەوە نێو جیاوازیەکە و دووبارە زیاد کردوەتوانێ. کەواتە خودی ئارتێتا دوێنێژە لێدوانێک ئاڵێ ئێمە بە تێپەڕاندنی قۆناخە قورسەکان یایزانەکانمان هێدی هێدی ئەو ئەزمونیان پیا کردو چۆن ململانێ بکەن. کەواتە ئەرسیناڵ بە هاتنە دەرەوەی لە دوو جامەکە توانیەتی ڕێگەیەکی ڕاست تا ئەم دەقەیە. تا ئەم دەقەیە. مەقسەد ئەم دەقەیەکەین. بۆیە ئەم دوو یاری کامێنێتوانێ تۆ دوو هەفتەی تر ئارتێتا سەرێ لە کاکە یەک نمونە هەیە ئەتەر میلان گەشت یاری کۆتای چامپیۆنزلیگ هەفتەیەکی ماوە بۆ یاری کۆتای سیمۆن ئینزاکی ڕای کرد لەگەڵ هیلال دەستی کرد بە گفتوگۆ شتەکە بڵاو بووانێ سەری لە خۆشی لە یانەکەش تێکا یعنی تا هەفتەی پێش یاری کۆتای چامپیۆنزلیگ سیمۆن ئینزاکی هەموو کارەکانی بە ڕاست و دروستی کردبوو. بابەتێک لە دەرەوەی ناو یاریگا هاو لە دەرەوەی ناو یاریگا سەری لە خۆی تێگا سەری لە تیپەکە تێگا. بۆیە لە تۆپی پێیە تۆ تا نەگەیتە نزیکی ڕووداوی کۆتایی ناتوانانی قسەی کۆتایی بکەیت و خاڵی کۆتایی دابنێیت. وەکو مۆرینۆ سا مۆرینۆ پێشنیازیان بۆ کردووە گرێبەستێکیان داوەتێ ئەڵێ وتوێتی سەیری ناکەم تا دوای یاریەکەی چوارشەممەی بەنفیکە. لە دوای ئەوە سێری پێشنیازەکەش دەکەم بۆی زهنی بۆ زۆر دروستە. تۆ بە کارە ناتەواوەکانت تەواو کات. دواتر بچۆ لەسەر پێشنیار بۆ داهاتوو. دروست. شتێکتان لەسەر ئەمە نەمابێ بەجێ هێڵی. هیچ نەماوە. باش. وەڵی من وتم پێم وانە. وەڵا یەک پرسیاراتە بوو بۆی بەجێ نێڵین ئەڵێ بۆ ئەرسناڵ بردنەوەی کامیان گرنگترە چامپیۆنز یا پریمەر لیگ؟ من هەرچەنە محەممەد ئەلویا وتی جا تۆ کەیفی خۆتە ها من پێم وایە برنەوەی نازناوی پرێمەر لیگ بۆ ئەم ساڵی ئارسناڵ نازناوێکی گەورەتر و گرانترە من من وای تۆ تۆ بێ بە گەورەی ئینگلتەرا نەک ئەوروپا. ئەزای چی خۆ ئێستا یەک شتە پێ بڵێم کاک پێشەنگ ئەگەر بۆ نمونە نازناوی چامپیۆنزیک بەرێتەوە پێم وایە بێتە یەکەم نازناوی ئاڵتونی کە تیپێک نەدۆڕابێ و نازناوەکە بەدەست بێنێ لە مێژووە. ئەمە گرینگە بۆ ئارسناڵ ئارسناڵ لەم وەرزەی چامپیۆنزلیگ نەدۆڕاوە تێگەشتی خولێکی ئینگلیزیکی هەیە کە هەر ئاڵتونیە و نەدۆڕاوە ئەبێتە دەستکەوتێکی زۆر گەورە تیپێک بتوانێت بێشکز نازناوی چامپیۆنزیک بەدەست بێنێ بەڵام من بۆ خۆم من ناڵێم باسی باسی ئارتێتا و باسی یاریزانی ئارسناڵ ناڵەکەم وەکو من وەکو بەدەر لە ڕۆژ شرۆڤەکارێک وەکو هاندەرێکی ڕۆحی ئارسناڵ حەز ئەەکەم نازناوی پرێمەرلیگ بەرێ لە پێش چامپیۆنزلیگەوە هیواداریشم هەردووکی بەرێ خێر علا خێر خوا هەردووکی بە وەڵا بێ سێچێک بێنیت. بێریشکە موچێکەکە. پۆلێنێکی کوتی هاندەری ڕۆحی ئەی هاندەرەکانی تر چین؟ وەڵای خۆ من بۆ خۆ هاندەری ئێستا و خۆمان هاندەر نییە ینی زۆر سەیرە ڕۆح هاندەر زانی چیکاک بڕیار لە کۆمە زای بۆیان نووسیم چیکە بۆ منە داخێکم هەڵ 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 خستووە بۆ بۆ یاریاش کاکە بڕۆ وازە وەرە ببانانی ڕیاڵ مەدرید وازان زۆر خۆشە هاندەر گۆڕین. وازان یانە گۆڕین زۆر خۆشە کاکە وەڵی برا بر ئەگە هەتا قیامەت ئارسناڵ دۆرە حەزەکە حەزم لە دۆڕاگانەکانیشێتی. جا وەڵا سەبارەت بۆ کۆمێنتە کاک پێشەنگ. ئەڵێ کێ گونجاوە بۆ ڕاهێنەری وەرزی داهاتوو ویستم بیکەمە پرسیار. نا هەر سەبارەت بەوەی کە کوامیان گرنگترە بۆ ئەرسناڵ. لە ڕاستییا بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ بە تەریقەی ئەو سەرەتا هەژیاری ئەنجامە دەیت و دواتر قۆناغی شانزە دەست پێکات ئەمانە ڕەنگە بۆ تیپێک کە ئامانجێکی گەورەی هەبێت و و پرۆژێکی باش هەبێت تا ڕادەیەک گەیشتنەوە بە یاری کۆتایی زۆر قورس نەبێت بۆ تۆ چەند هەنگاوێک تەیە یارەکان محدود و دیاریکراون لەگە بارودۆخەکانە مامەڵاکەی بەڵام برنەوەی پرێمەرلیگ بۆ ئەرسیناڵ دوای ئەوەی کە بووە بە گرێکوێرەیەکی زۆر زۆر توند ئەمەیان زۆر قورسترە بۆیە کردنەوەی ئەم گرێکوێرەیە ڕێخۆشکەرە بۆ کردنەوەی گرێکانی دیکە. تیپی ئەرسیناڵ گەورەترەکات تا بردنەوەی چامپیۆنزلیگ. کاتێ تۆ بیتە پاڵەوانی پرێمەرلیگ لە دوای سێ وەرزی شکست، سێ وەرزی شکست لەوەی کە تۆ نزیکی لەوەی نازناوەکە بەریتەوانێ، بۆیە ئەرسیناڵ ئێسێ تینووی پرێمەرلیگە زیاتر تا چامپیۆنزلیگ و پێم وایە ئەم پێگاتەی ئەرسیناڵ توانای هەیە تا سێ ساڵی دیکە لە چارەکی لە نیوەی کۆتایی چامپیۆنزلیگا ململانێ بکات، ناڵێم یاری کۆتایی، توانای ئەوەی هەیە بۆیە پرێمەرلیگەکە قورسترە. چون تۆ وەرزی داهاتوو ئەگەرێکی زۆرەوە لێڤەرپوڵ گۆڕانکارییەکات. مانچستەر یونایتد کە ئێستا ئەگەر لە دوای هاتنی کاری کەوانێ حساب بکەین ئێستا مانچستەر یونایتد پاڵەوانی پرێمەرلیگە بۆیە ئەرسیناڵ وە لەو قەناعەتەشام گونجاوە بۆ ڕاهێنەرایەتی چڵسی لە وەرزی داهاتوو یەکێک لە پرسیارەکانە پێم خۆشە جواب وەڵا ئێوە تۆزێک ئێستا ئەچمە سەری بەڵام بۆ قەناعەتی من ئێستا ئەرسیناڵ نازای پرێمەرلیگی بە ڕێژەیەکی زۆر تەواو یەکلایی کردوتەوانێ بۆ بابەتی چێڵسی کاک پێشەنگ چێڵسی نازانم چ ڕاهێنەرێک ئێنیت یعنی ئیلا ئەبێ وەکو دۆخی ڕیال مەدرید چێڵسی زۆر لێکەوە نزیکە یعنی ڕاهێنەر کەسایەتی یەکەم نیە لە تیپەکەیە و ڕاهێنەر زۆر پێگەی لەقا و هەمیشە لە نێو گروه لە ناو یاریزانەکانە دروستکردنی گروپات و تەفرەقە زۆرە کەواتە بێت ڕاهێنەرێک بێت لە سەرو ئیدارەکەەوە بێت ڕاهێنەرێک بێت زۆر بەهێز بێت مێژوویەکی گەورەیە بێت بە ئاسایی نەکەوێتە ژێر فشارەوانێ بۆیە نازانم ئێستا تۆ لەناو گۆڕەپانی ئەوروپادا سێری ئەو ڕاهێنەرانەکەی کە بێکار بن شتێکی وا نابینی توانێت کە بۆ چێڵسی بگوازێت. چاڤی ئەلۆنسۆ نزیک بێ نزیک بێ لە وەرگرتنی ڕایان بەڵام من پێم وانێ چاڤی ئەلۆنسۆ بتوانێت. ئەلۆنسۆ گە سەیری ڕابردووی خۆی کا لەگەڵ ڕیال مەدریدا نابێت توخنی ئەو هەڵێ دووبارە ناکات. ئەو هەڵێ دووبارە ناکات. لەژێر ناوێکی کەیە باش هەڵبەت ڕەنگە ئێمە وەکو پەیام وەکو بەشی وەرزش گرنگیمان نابێ بە هەموو خول و هەموو یاریەک و لێرەشە ڕەنگە بینەری ئەم تەوەرەی دووەممان کەم بێ، بەڵام ئێمە گەر دوو کەسیش سەیرمان کا بۆم تەوەرە پێویستە کا وەکو لایەنی پیشەی خۆمان قسەی لەسەر کەین. بابەتی ئینتەر میلان و یانە ئیتاڵیەکان. ئینتەر میلان لە پاشەکشێوانی دیکەیە ئەتوانین بڵێین بووە بە گەورەی ئیتاڵیا بە بردنی هەردوو نازناوی خول و جامیش وڵی کاک پێشەنگ ناکرێ بڵین لە پاشەکشەیە ڕاستە بۆ منە یانەکانی میلان و یۆڤانتۆس و ئەوانە نەیانتوانی تا کۆتایی ڕکابەر بن ئەوەی کە هەتا تقریبا لە حەزەکانی کۆتایی ڕکابەر بوو تەنها ناپۆلی بوو ینی ناپۆلی جیاوازی کاک بڕیار وابزانم جیاوازی خەڵەکان پێنج خاڵ وانە بوو لە کۆتاییە 90 ئێستا بۆتە 15 بۆتە 15 خاڵ بەڵێ. 85 بە 70 85 بوو بتاوە تا هەفتەکانی کۆتایی زۆر نزیک بوون لە یەکەوە کاک پێشەنگ یەکێک لەو حاڵەتە باشانەی کە ئینتەرمیلان ئەم ساڵ بەختی هەبوو نازام کاک بڕیار دیقەتی یا بێت تۆ لە سێکرانی خولی تاڵی ئینتەرمیلان زۆر کەم یاریزانە دیارەکانی تووشی پێکان بوون ینی کەمترین پێکان ڕووی لەم تیپە کردووە لەم وەرزەیە کە ئەمەش من پێم وایە باشی ڕاهێنەری توانای جەستەی ئەم تیپەیە و وەزایدەن ئیداری تیپەکە بەگشتی ینی کاک پێشەنگ کەمترین یاریزان بووە عنی بۆ منە بۆ زۆرێک لە یارەکانی ئەم وەرزەی خولی ئیتالی بۆ جام بۆ ئەو بتوڵانەی بەشداریان تیا کردووە کەمترین پێکانیان هەبوو کە ئەمە خۆی زۆر کاریگەری هەیە زۆر جار پێکانەکان کاریگەری زۆر لەسەر ئاستی دروستەکە کریستیان چیڤۆ بەڕاستی مامەڵەیەکی دروستی کردووە لەگەڵ خولی ئیتالیا و ئیدارەدانێکی باشی ئینتەرمیلانی کردووە لە دوای سیمۆنی ئینزاگیەوە ڕایەنەری بۆ بە هەر بە هەمان شێواز سێ پێنج دووانە یاری کردووە و توانیوێتی بۆن پێکاتەکەشی پێکاتێکی باشە کاک پێشەنگ لە هێڵی پێشەوە لاوتارۆ مارتینێز و مارکۆس تورام و کۆمەڵێک یاریزانی لە ناوەنددا هەیە و لە دواوە باستۆنی و ئیچێربی ئەوانە هەموو یاریزانی باشن یعنی ئیسپۆزیتۆ یەکێکە لە یاریزانە باشکان کە بەردەوام لە کاتی هاتنەوەیە جیاوازی دروست کردووە بۆیە بەگشتی پێکاتی ئینتەرمیلان پێکاتێکی باش بووە و قابلیەتی ئەوەیە بۆ بەشدە کێبڕکێی بەڕاستی نازناوە ئەوروپیەکانیش بکات کێبڕکێی گەیشتن بە قۆناغە هەستیارەکانی چامپیۆنزیش بکە بەڵام من پێم وایە بەڵێ ئینتەرمیلان لە زێر دەستی کیڤۆیە ئەم ساڵ ئەوە نییە بڵین تەنها لە پاشەکشەی تیپەکانی ترا بەڵکو خۆی تیپێکی بەهێز بووە تیپێکی بە ئەزموون بووە تیپێ بۆ کە توانێتی مامەڵێکی باش لەگەڵ کۆی گشتی ئەم وەرزەی خولی ئیتالیا بکە بۆ جامیش یعنی تۆ بەرامبەر لازیۆ یاری کردووە کە بەڕاستی لازیۆ هەمیشە حزوورێکی گەورەی هەبووە لە جام و لە یاریە کۆتایەکان و تیپێکی ئەزموندارە و توانێتی بە سێ گۆڵ لەم تیپە بەرێتەوە کە بۆ خۆی ئەمەش یەکێک بووە لە دەرکەوتە باشەکانی کریستیان چیڤۆ بۆ وەرزی یەکەمی کار وەرزی یەکەمێتی کاک بڕێوانی وەرزی یەکەمی کارکردنی لەگەڵ یانەی ئینتەر میلانە. بڕێژم تۆ. ئینتەر میلان پاڵەوانێکی ناشرین پاڵەوانێکی لاوازی ئیتاڵیا چ لە خول چ لە جام. چۆن؟ چۆن لە مانگ لە ناوەڕاستی مانگی سێ ئەیسی میلان توانی دێربی میلانۆ لە ئینتەر بەرێتەوانێ. ململانەکەی توند کرد لە دوای ئەو یاریە ئەیسی میلان هەش یاری ئەنجام داوە پێنج یاری شکستێنە یەکسانبوونێک و دوو برنەوە لە پلەی دووەمەوە بۆ پلەی چوارەم پاشەکشێ کەواتە ئینتەرمیلان ڕکابەری نەبووە لە ناو خولەکەیە وەرە سێری ئینتەرمیلانیش کە لە چامپیۆنزلیگ ئەنجامەکەی چۆن بووە لە قۆناغی پاشکۆی شانزە ماڵاوایی دەکەی بەرامبەر بۆدۆ 5-2 ئێمە جامانە چی پێڵێ تۆ بێ لە قۆناغی پاشکۆی چامپیۆنزلیگ بەم شێ ماڵەوەی بکەیت و لەو لاشوانێ پاڵەوانی ئیتالیا بیت و ڕکابەرەکەت خۆی نازناوەکە پێشکەش کات. و لازیۆش لەو دۆخیان نییە کە بتوانێت ململانێکی باش کات. بۆیە ئیتاڵیا بەراودی کەی بە چوار وەرز پێش ئێستا کە هەنگاوی زۆر باشیان نا زۆر باش هاتنە پێشەوانی هەنگ دوو جار گەیشتنی ئینتەرمیلان بە یاری کۆتایی چامپیۆنزلیگ دەستکەوتێکی گەورە بۆ ئیتاڵیەکان دوای ساڵانی 2016 2017 دواتر گەیشتنی فیورنتینا بە یاری کۆتایی کۆنفرانس لیگ و بردنەوەی نازناوی کۆنفرانسی لەلایەن یۆرۆپالی ئەگەر هەڵە نەبم لەلایەن ڕۆما و ئەمانوانەیە کۆمەڵی دەستکەوت بۆ یانەکانی ئیتاڵیا. بەڵام کاتێک تۆ دەبینیت دەستکەوتەکان لە ساڵی 2026 ئا بۆ شێوەی لێ دێت، کەواتە من پاڵەوانێکی ناشرین ئەبینم لە ئیتاڵیایە و پاشەکشەیەکی گەورە بینم بە تایبەتی لەسەر ئاستی ڕاهێنەران. هاتنی چیڤۆ هەڵەیەکی گەورە بوو کە ئیدارەی کارگێڕی ئینتەرمیلان کردی، لەبەر ئەم ڕاهێنەرە ڕاهێنەرێکی گەورە نییە، بینیمان لە ئەوروپادا هیچ حلولێکی پێ نییە و ناتوانێت ئەوەی کە بەدەستێناوە جۆرێ لە هێزی هێزی ئینتەرمیلانە کەماوە توانێت لە تیپەکەیە ڕکابەرەکانیشی بۆ شوێنی توانیەتی خولەکە بەرێتوانێت لەو لاوانە کۆنتی پێم وابێ تر کۆنتی گەشتوەتە قۆناغی تر سەردەمەکەی بەرەوە ئەچێت یانە بێ update ێکی گەورە بکانە بێت ئەویش تر بەم ئەبێت لە ئەوروپادا لە یانەی ئاست مامناوەندا بیبینیتەوانێ. ئەوە ئەلێگری سەرەتای وەرز زۆر بە باشی دەستی پێکرد تا مانگی دوانزە لە جامیش ماڵاوای کرد تر وتمان مادەم لە جام ئیسی میلان ماڵاوایی کردو کەواتە بێت لە خولەکە بیباتەوە. بەڕاستی تۆ نە لە چامپیۆنز لیگای نە لە یۆرۆپا لیگای لە شوێنەکانی تو تەنها خولی ئیتاڵی و ئینتەر میلان لەو لاوە مەشغوڵە بە چامپیۆنز لیگەوە هیچ. یێتە سەر ڕۆمای گاسپرینی هیچ شتێکی وای تێنە. ئەنی خولی ئیتاڵی بەڕاستی ئەمساڵ خولێکی زۆر هەژار زۆر داما و جێی بەزەیە. جێیەوە نییە کە بەڕاستی کاک پێشەنگ تەواو لەسەر قسەکانی کاک بڕیار بەڵام ینی ئێستا ناکرێت تۆ کە میلان لە دوای دێربی ئیتالیاوە پێنج شکستیێناوە بیخیتە ئەستۆی ئینتەر کە بۆرم لە ئینتەر بەهۆی ئەمەوە نازناوەکەی بەدەستێناوە ئاسڵەن من پێم وابوو ئیداری میلان غەڵەتێکی گەورەی کرد کە ڕایەنەرێکی جەبان و ترسنۆکی وەکو ئەلیگری کردە ڕایەنەری تیپەکەی کە من بە حیاتی بە ڕایەنەرم نەزانیوە من ئەلێگریم بە ڕایەنەر نەزانیوە بە حیاتی ئاسڵەن من پێم وانییە کانی بۆ منە ینی تۆ تەنها برنەوەی نازناوی خولی ئیتاڵی بخەیتە ئەستۆی شکستی گەورەی یانەکانی تر ئەبێتە بەشێک من دوو قسەم کرد من تۆ بێ کۆڕاکەین من و تۆ بێ کۆڕاکەین کاتێک کە تۆ کەوی و توانای هەستانەوەت نییە کەواتە بەهێزی من نییە کە ئەتوانم دەستم گا بە پەتەکە نا بەهێزی من ئەزانین لە بەشەکە بەهێزی منە ئەتوان منیش بکەوم منیش هیلاک بم منیش تووشی شکست بم بۆ نمونە خۆ کاکە بەرامبەر ینی ئەی بۆ بۆ ئینتەر میلان بەرامبەر یانەکانی تر نەدۆڕاوە کە میلان دۆڕاوە بۆ نمونە ئەمە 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 مامەڵەی باشی کی بووە لەگەڵ تیبەکانە تۆ یعنی ئێستا وەرە پێکاتی میلان و پێکاتی ئینتەر میلان مقارنە کە بە یەکتری بۆ نمونە وەرە تۆ ڕاهێنەری هەردوو تیپ مقارنەکە بە یەکتری ئەلێگری کە بە حساب ئەزمونێکی زۆر گەورە و گرانتری هەیە لە کیڤۆ وایە پەلەمەکە مەبەستەکەم ئەوەیە کاک برا عەفو تخوا کاک برا عەفو تخوا لە ڕووی عەتفەوە قسەمان کە تۆ جمهوری میلانی یعنی ناکرێت تۆ هەموو شکستێکی هەموو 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 دەستکەوتێکی ئەم ساڵ ئینتەر میلان پێویستکی بڵێ وڵا لەبەرەوەی میلان پێنج جاری دوایی دۆڕاوە بڵێ کاکە نا تا کۆتایەکانیش ناپۆلی تیپێکی باش بوو خراپ نەبووە دواتر بۆ نمونە ئەم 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 غموزیەتەی لۆکاکۆ و نازە ئەم هەموو کێشەی ڕووی تێکرێگینا من پێم وانییە ئینتەر میلان تەنها لە شکستی تیپەکانی ترەوە نازناوەکەی بەدەستێ نابێ کاکە تۆ ئەتوا بۆ نمونە میلان پێنج شکستێناوە ئەی بۆ کاکە توان یعنی ئینتەر میلان توانیوێتی یاریەکانی خۆی باشی بۆ نمونە کاکە واز لەم شتێ بێنە بۆ لە جامی ئیتالیا سێ گۆڵ لە لازیۆکە یعنی ئەمانە ناکرێ بڵێ وڵا ئینتەر میلان هیچ شتێکی نەکرد ئەم ساڵ. کاک گۆران ساڵی پار کە ئینتەر میلان گەیشتووەتە یاری کۆتای چامپیۆنزلیگ خولی ئیتاڵیشی نەبردووەتەوانێ. بەڵێ. بەڵام کە تۆ کاتێک ئەم تیپە لە چامپیۆنزلیگا هیچ توانایەکی ململانێی نییە پاشەکشەی گەورەی پێوە دیارە ئەی چۆن لە خولەکە توانێت ئەم کاک بڕیار ئەکرێ بڵێین ئەم مەوسیمە ئەگەر ڕکابەرەکانی لاواز نەبێت. کاک بڕیار ئەخە بڵێین تخرێ مانچستەر سیش هەمان دۆخی هەیە یعنی ئەکرێ بڵێین مانچستەر سیتی و گواردیۆلا مادام کاکە خولیشی نەبردووە خولیشی نەبردووە مانچستەر سیتی ئەو دوو جار ڕاگە بۆ ئەم جامەش بەرێ ئەکرێ بڵێن وەڵا مانچستەر سیتی لە شکستی تیپەکانی تر لە عەفو لە هینا نەیتوانێ نازناوەکە بەرێ کاک پێشەنگ ینی بۆ نمونە ینی ئەکرێ بڵێن بۆ نمونە ئارسناڵ ئەمساڵ شایستەی نازناوەکە نییە لەبەرەوەی بۆ نمونە مانچستەر سیتی هۆکار بۆی بچێتەوە پێشەوە یاخود بۆ نمونە ئارسناڵ 11 خاڵ لە پێش بۆ ئێستا هاتۆ ینی بۆیە ئەم شتانە من پێم وایە هەمووی پەیوەندی بەیەکەوە هەیە کاک بڕیار ینی تۆ کاتێک میلان خراپە بەڕاستی خۆی خراپە ناکرێ بڵین وڵا ئینتەر میلان لە خراپی میلانە نازناوەکەی بەدەستێناوە نە ئینتەریش ئەکرێ خراپ بێ لەگەڵ میلانە بۆ نە ئەخرێ خراپ بێ ناپۆلی بێتە پێشەوە نازناوەکە بەدەست بێنە وایە یعنی ئینتەر میلان ڕاستە بۆ منە دێربی بەرامبەر بە میلان دۆڕانەوە، بەڵام هاتووە دوای ئەوە تیپەکە زۆر بە باشی ئاراستە کراوە بۆ بردنەوەی نازناوەکە. ڕاستە لەگەڵتان دوو سێ ڕکابەر نەبوو، تۆ بە ئاسانی یاریەکانە بەیتەوانێ. بە ئاسانی یارەکانە بێتەوانێ یعنی تۆ کۆنفرانسی کاتێک کە سەرەتا دەستی بە دروستکردن کە سێ ساڵ یەکەم سیانە ئیتاڵی گەشتە یاری کۆتایی بەڵام دووەرزی ڕابردوو هیچ یانێکی ئیتاڵی نەگەشتووە یۆرۆپالیگ دووەرز پێش ئێستا کێ بردیوانێ ئەتڵەنتا بردیوە لە کێ بردووە لە لیڤەرکوزنی پاڵەوانی ئەڵمانیاشی بردەوانێ یعنی ئەم پاڵەوانی ئیتاڵیاش نەبوو بەڵام دووەرزە ئیتاڵەکان ناگەنە یاری کۆتایی ئینگلیزیەکان نەگەنە یاری کۆتایی. نا لەگەڵ تا زۆر هاوڕام پاشەکشەی کردووە 100%. لە دوای 2019 خولی تاڵی هەنگاوی نە هەنگاوی هەنگاوی نە بەڵام دوو وەرزە ئەبێ قوبوڵی بێت کە پاشەکشەی کردووە کاکە ئینتەرتایبەتی لە ئەوروپا ئینتەرمیلان لەسەر کورسی یەدەگ ئەفزەڵێت هەیە بەسەر هەموو یانەکانی دیکە ئەوروپا. بەڵێ بێگومان وایە. ئیتاڵیا ئیتاڵیا یعنی ئەمانە هەمی کاریگەری خۆی هەیە بەڵام وتم کاک بڕیار بەخوا ئیدارەی میلان غەڵەت بوو لە هێنانی ئەلێگری باش مەوزوع و کێشەکەمان ماوە بە ئیتر ڕۆ کۆتایی ژەڕ با بچمەوە لای بڕیار بڕیارەوە چییە و ڕیاڵە بۆ وای لێهاتەوە بووە بە چاوە وەڵی کاک پێشەنگ دۆخی هەموو یانەیەک ئاساییە بە شکستا تێپەڕێت ئاساییە یانەکە مەوسیمەکە یان وەرزەکەی بەبێ نازناو بێت بەڵام نائاسایی و کارەساتبارە کە لە ژووری جلگۆڕین یاریزانەکان پەلاماری یەک بن و ڕایەنەر وجودی نەمێنێت و سەرۆکی یانەکە بەو شوێی کە دوێنێ شەو بینیمان لەگەڵ هاندەرانە تووشی دەمەقاڵێ بیانی ئەمانە هی پێمانەڵێ لە ڕووی دەروونیوانێ نە سەرۆکی یانەکە نە ڕاهێنەر دەست نە دەستەی کارگێڕی نە هاندەران نە یاریزانەکان هیچیان لە دۆخێکی مامۆی باشا نین. سەرچاوەکەی ئەوەیە کە ئەم یانەیە قوبوڵی شکست ناکا. بەڵێ بەڵێ یەک بەشی لەو کارەکەی ئەوەیە کە ڕیاڵ مەدرید یانەیەکی گەورەی مێژووی تۆپی پێیە وا ڕاهاتووە کە وەرزەکانی بە نازناوی گەورەوانە کۆتایی پێ بێنێت على الأقل وەرزێ خراپ وەرزی دواتر بگەڕێتەوە بەڵام مادەمە بێ بە دوو وەرز لەسەر یەک ئەم تیپە نازناو ناباتەوانێ و مەوسیمەکەی سفریە بۆیە ئەمە قورس دەکەوێتەوە لەسەر هاندەران بە تایبەتی تۆ بەردەوام قسە بۆ هاندەرانەکەی ئومێدیان پێدەی کاتی ئومێدەکە لە شوێنی خۆیان نابێت ناومێدی دروست دەکات بۆیە ئاساییە ئەم دۆخە دروست دەبێت بەڵام کە نە ئاساییە ئەوەیە کە تۆ لە ماوەی هەفتەیەکە چوار یاریزانی ڕوبەڕووی یەک ببنەوانێ لە ژووری جل گۆڕینە و شتەکەش بچێتە دەرەوانێ و میدیاکان وردەکاری شەڕەکە بزانن بە ژیری دەستکرد شەڕەکە دروست بکەنەوانێ بۆیە هەموو ئەمانە گرفتی قوڵن ئەمانە دەمانگەێنێتەوەی کە ڕیاڵ مەدرید لە ڕووی چارەسەریەکە لە ڕووی ئیداریەوانێ پێویستی بە گۆڕانکاری هەیە لە عقلیەتە پێشتر لە عقلێتە دواتر ئەگەر لە عقلێتە گۆڕانکاریەکە ئێستا لە هەر پیرێزە خۆ ئێمە هەمیشە وتومانە ڕیاڵ مەدرید یەک کەسایەتی عقلێتە بۆ چۆن دوانیە پیر بووە کە توانێت تەحەکم تەحەکوم کردنی نەبێ بەسەر دارستانەکەیە بڕوا جاران شتێک هەبوو یانوت پیرێز ڕیاڵ لەسەر هەموو کەسێکەوە بینێ بینیمان دەستبەرداری ڕۆناڵدۆ بوو دەستبەرداری چوزانم ئەو یاریزانانەی کە پێ دوا بوو تیپی ڕیاڵ مەدرید ئەونە گەورەیە بە ڕۆشتنی هیچ یاریزانانی پیرێزەوەی لەلا دروست کردین بە ڕۆشتنی هیچ یاریزانێک ئەم تیپە پەکی ئێستا ئەمانی هۆکارن بۆم دۆخە بۆم دۆخە وانی هۆکارن بۆم دۆخە با ئەستێرەش بن بۆچێ بێ دەستت تێی نەچێ بەرپرسی یەکەمی ژەر پیرێزە بەرپرسی یەکەم پیرێزە وەگەی کە باشترین سەرۆکی یانەی لە مێژوو تۆپی پێیە بەڵام کاتێک دەگەیتە سەر ئەم وەرزە هەڵسەنگاندن بۆ وەرزاکەی پیرێزە لەبەرەی پیرێز لە کاتێکا کە گرژیەکانی ناو ڕیاڵ مەدرید دەرەکەوێت لە مانگی یانزەیە لە دوای کلاسیکۆ کە کاتێک ڤینیسۆس دێتە دەرەوانێ ڤینیسۆس ڕوبەڕووی ڕایەنەرەکەی وەستێتەوە لە بەرچاوی کامێرەکانە شتەکە ناشارێتوانێ لە دوای ئەمە پیرێز بووە مەحامی ڤینیسیۆس پشتی لە ئەلۆنسۆ کرد کە پشتی لە ئەلۆنسۆ کرد کەواتە ئەم ڕایەنەرە کەسایەتی خۆی لە دەستدا دواتر می پاپێژا دژایەتی کرد دواتر یاریزانەکانی دیکەشەوەی کە لەگەڵ شێوازی یاریکردنی ئەلۆنسۆ ئاسوودە نەبوون لێرەدا تۆ ڕایەنەرە کرد بە کەسێکی لاواز دووری خستوانێ بژاردە دوای کێ بوو؟ ئەربیلوا بوو ینی من لەکەم بەرنامە لێرە وتمە ئەربیلوا بە ڕاهێنەری نازانم بۆ لەبەرەی ڕیاڵ مەدرید نەیەناوە بۆی ڕاهێنەرایەتی بۆ بکە هێنایەتی وەرزەکەی پێ بۆ کۆتایی پێبێن وەکو کارمەندێک وەکو کارمەندێک پێڵێن ئەمە بکەوە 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 جێبەجێ کات تا کۆتایی وەرزەکە هەر واشە وتان ئێستا لەگەڵ مۆرینیۆ لە گفتوگان بێ بگەڕێنەوە بۆ شتێ ئەم ڕاهێنەرە ژەر یاریەکەی ماشتەستی بوو توانی ئەنجامێک بێ لەلایەن یاریزانەکانەوە ڤالڤێردی لەو یاریە تەقیەوانی و ئاستێکی بەرزی پێشکەش کرد و کۆتایی پێهات. بۆیە دوای شتەکانیانەوە بۆیە پیرێز هۆکاری یەکەمە و خۆشی توانای ئەوەی هەیە ئەم دۆخە چارەسەر بکات بەوەی کە. گەڕاوەتەوە بۆ مۆرینۆ کەواتە بەڵێ ئەیە دۆخەکە چارەسەر بکات. مۆرینۆ ئەو کەسەیە کە توانێت دۆخەکە بەڵێ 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 مۆرینۆ ئەو کەسەیە کە توانێت دۆخی ئەگەر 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 بە دوورخستنەوەی یەکێ لە مپاپێ و ڤینیسیۆسیش بێ پیرێز دەچێتە ژێر داوایەکی لەو جۆرەوە بۆ نمونە گریمانەیە ئەمە کە من وتم. ئەمە پیرێز زۆر ئاسایی دەستبەداری یاریزانەکانە بێ خۆ کە دەستبەداری ئۆزێل بوو نەگەشتوە تەمەنێکی بۆ شوێ خۆ دەستبەداری دیماریا پێم وابێ نازانم ناساندنی کێ کرا ناو یاریگای سانتیاگۆ کە دیماریا لەو کاتەیا بڵاو بۆ چێ و مانچستەر یونایتد هاندەران ناڕەزایەتیان دەرەبڕی ناو سانتیاگۆ پیرێز ئاوایە کردی بێدەنگ بن بێدەنگ خۆم ئەزانم چیەکەم دیماریاش ڕۆیشت چەندین ئەستێرە ڕۆی لە ڕیال مەدرید واتە پیرێز چاوەڕێوە ناکات بەڵام پیرێز ئەیەوێت لە کۆتایی وەرزەکە ئەم ڕایەنەرەکەم گۆڕانکاریە ناکات ئەنجامەکەشی ببینێت. گۆران گیان ئەرێ وەڵی نازانم چەند ئاڕاستایە لە ڕیال مەدریدا بەشێ وەکو هینی لاتووە من و بارانە سار یەکەمان لە تەڕەفێک وڵی من ئێستا حالێن تەڕەفی چیان نەماوم جا لەسەر هاندەرێک کە باسمان کرد باران هۆڵندا بوو بوو بە فەڕەنسا ڕاست بخەسای مەگو بوو بە فەڕەنسا لەم وەسای ڕیال مەدریدەوە وەڵێ وەڵا من فەڕەنساش نەمام وتم بۆ وتی وەڵا لەبەر ئەمە چییە گوزەرێ من پێم وایە نازانم ئاڕاستەکان هەستەکەم زۆرن ئەزانی یەک و دوان نییە. من پێم وایە هەر دوورخستنەوەی ئەلۆنسۆ بۆ ینی دەنگ دوورخستنەوە ڕۆشتنی ئەلۆنسۆ بۆ ئەربیلوا من پێم وایە کاڵێ کارێکی غەڵەت بوو یعنی من پێم وایە ئەگەر ئەلۆنسۆ تا کۆتایی ڕایەنەر بووە جیاوازی خاڵەکان هێندە زۆر زۆر نابوون. کێشەی ڕیاڵ تۆش هەمان وتەی مپاپە دووبارەکەی تو کێشەی کێشەی ڕیاڵ ئەڵێ تا نیوەکەی باش بووین بەس بە هات ناڵێ هاتنی ئەربیلوا بەس ئەڵێ لە دوای نیوەی یەکەم وەزاتێک چوو. کێشەی ڕیاڵ مەدرید تۆ ئەربیلوا کێشەی ڕیاڵ مەدرید ئەوەیە کە ئێستاش لە کۆی گشتی ئەم وەرزەیە یاریزانێک و ئیمپاپیەک و ڤینیسیۆس زۆر خۆی پێ لە ئەلۆنسۆ و لە ئەربیلوا گەورەترە یعنی پێی لەنگیە گوێ لەمانە بگرێت کە بۆ منە ڕێنمایی بن ئەسڵەن من وا لە تۆڵ پێ حاڵی بووم ئەگەر ئەربیلوا ڕایەنەری مێسیش بێ پێویستە گوێڕایەڵی ڕایەنەرەکەی بێ من پێم وایە ڕایەنەر لە سەرو یاریزانەوەیە کە هات تۆ قوبوڵت کرد ئەمە ڕایەنەری تیپەکەدە بۆیە کێشەی ڕیاڵ مەدرید لەمەوە سەرچاوەی گرت کە بۆ نمونە ئێستا لە ڕیاڵ پشێویکی زۆر هەیە لەسەر ئەوەی کە کاکە پشێوی هەیە لەوەی کە کێ ئەسێری یەکەمە ئیمپاپیا ڤینیسیۆس هەر کەسی بۆ نمونە خۆی باس یەکەمە زانێت کاک پێشەنگیان من پێم وایە هاتنی مۆرینهۆ ڕێگەچارێکی زۆر زۆر گەورەیە تۆ ئەزانی تاکە ڕاهێنەرێک کە پیرێز داوای لێکرد لەگەڵ ریال مەدرید دوای ئەوەی وەرزێکی خراوی بەڕێکرد پێرێز داوای کرد بمێنێتەوە هیچ کات پێرێز داوای لە ڕایەنەر نەکرد کە بۆ وەرزی خراوی بەسەر بردەوە بمێنێتەوە یەکسەر ڕۆشتووە ڕایەنەرەکە بەڵام با بەڵام مۆرینهۆ داوای لێکراوە بمێنێتەوە مۆرینهۆ مۆرینهۆ توانی توانی لە سەردەمی گەورەی بەشلۆنە لە ژێر سەرپەرشتی گوادۆلا ئەم تیپە بتوانێت ڕابگرێ ناسناو بەدەست بێنێ بتوانێ یاری تاکە حلە ئەزانی بۆ تاکە حلە تاکە حلە لەبەر ئەوەی کە کەس بۆی نییە لە ژێر دەستیان فەزە بکە کەس بۆی نییە بێ قسەی یەکەم و کۆتایی خۆی بێت تۆ کاگرە پێم وایە هەواڵەکە چێتان هەواڵەکەتان نووسی کە حەوەش مەرجیداناوە ئەم حەوەش مەرجە کۆمەڵی مەرجی زۆر زۆر گەورن یەعنی کە وا ئەکا ڕیاڵ مەدرید بێتەوە باری ئاسایی خۆی چونکە ئێستا وەکو وتم کاک پێشەنگ زۆر خراپە تۆ لە ڕیاڵ مەدرید یاریزان هەبێ لەسەر و ڕایەنەرەکەەوە خۆی ببینێ کاکە وامان بیستووە کە گاڵتە بە پلانەکانی بۆ نمونە ئەلۆنسۆ کراوە ینی بۆ نمونە لەگە ئەربیلوایە تۆ سیرەکەی یاریزانان بینیان زۆر باش نەبووە لە ژووری جۆگەرنی فەوزایەکی زۆر زۆر گەورە هەبووە کاک پێشەنگ ئەمانە هەمووی هۆکارن یعنی ڕیاڵ مەدرید ئەم وەرزە ڕاهێنرانی ڕیاڵ مەدرید ئەم وەرزە ئەوەندەیان چاویان لەوە بووە کە بۆ نمونە خەمی ئەوەیان بۆ ڤینیسیۆس و ئیمپاپێ لە نێو یەک پێکاتێبێکەوە بگونجێن ئەوەنە خەمی برنەوەی نازناوێکیان نەبووە ئەوەنە خەمی ئەهەمی برنەوەی سێ خاڵ یارەکەیان نەبووە ڕاهێنەر هاتووە تەنها دوێنە کاکە وەڵڵی وەبیلا وەتەڵڵا ئەم ئەم کەسێکی ناوی بڕیاڵ مەدرید لەو خۆ من یەک شتە پێ بڵێم هەموو کات ئەڵێم ئەڵێم هیچ تیپێک نییە ئیمپاپێ ڕەت بکاتەوە ئیمپاپێ وەکو خۆی وەکو خودی ئیمپاپێ یەکێکە لە باشترین یاریزانەکانی تۆپێ بەڵام ئیمپاپی باڵەکان جیاوازە لە ئیمپاپی ناو بۆکس ئیمپاپی ناو بۆکس ئەو لەزەتە ئەو هێزە ئەو گەورەی ئیمپاپی باڵەکانی نییە بۆیە ڕیاڵ مەدرید لەو تەوقیتەی ئیمپاپی هێنا پێویستی بە هێرشبەرێ بوو ئەسڵەن پێویستی بە ئۆسمینێک بوو پێویستی بە هاریکەینێ بوو پێویستی بە هالاندێ بوو. چونکە لە باڵەکانە ڕیاڵ مەدرید کێشەی نەبوو کاکە ئێستاش ببینە ئیمپاپێ لە باڵک لە ناو box یاریزانێکی زۆر زۆر کاریگەر و گەورە نیە ئێندەی لە باڵەکانە کاریگەر و گەورەیە بۆیە بەگشتی کێشەی ڕیاڵ مەدرید زۆر زۆر بوو کاک پێشەنگ کێشەی ڕاهێنەر کێشەی فەوزای یاریزانان کێشەی ئەستێرەی یەکەم ئەمانە هەمووی پێم وایە بە ڕاهێنەرێکی خاوەن شخصیت حەلەکرێ ئیتر هاتنی بۆ نمونە مۆرینهۆیە هاتنی زیدانە بۆ نمونە کە خاوەن شخصیتێکی گەورەیە مەبەستم تێبگە یعنی ڕاهێنەرێک کە شخصیەتی چێ بێ بتوانێت یاریزانەکان بخاتەوە قاڵبی خۆیان کە ئێوە یاریزان ئەبێ لە ژێر سەرپەرشتی ئەبێ لە ژێر ئەمر و ئەوامیری ڕاهێنەر ڕێرجان بێ لە سەرڕم کە گۆران ئاماژەی پێکرد کێشەیەکی دیکەی ڕیال مەدرید هێڵی بەرگری نییە ئەی تۆ دیقەت بە لەم وەرزەیە چوامینی ئەتوان بڵێم چەند یاریەک لە ڕادە بەدەر هەر بەرگریکار بووە ڤاڵڤێردی بە هەمان شێوە کاماڤینگا هاتۆتە دواوە هەست ناکەی ئەم ئەو بەرگریکارانی کامیانەیەتی نازام ناوی بنی ستۆک چکە زۆری پێکانەکان دووبارە بوونەوەی و لە پاڵیشیا ناجێگیری ئاست بە ئەلەباتەوە بە ڕۆدیگێرتەوە بە کارێراز نازانم هەرچەنە گرێبەستێکی تازەیە بەس بەڕاستی من تا ئێستا ینی ئەگە بڵێم لە ناو یاریە چەند سێری ڤاڵڤێردیەکەم بۆی چێژی لێ بینمەوە سێری کارێرازەکەم زام چیەکە تا ئێستا یا مێندی نازانمانە خەریکی چین یا بۆچی بۆچی بۆ نە ڕیاڵ بۆ دەستبەراری مێندی نابێ بۆ کارێرا سێناوە کە سێرەکە ئەو حاڵەکەی کاگەرتەوە بۆ مێژووی ڕیاڵ مەیسێکی لەو باڵانەیە ڕۆبەرتۆ کارلۆس و مارسیلۆ هەبوو ئێستا کێ یاریەکە بەڕاستی خەفە دەخۆی ئەمە گرفتێکی گەورەی تری ڕیاڵ نییە چکە تۆ کاتێک نازناو لە دەستەی کاتێ دۆڕی کە بەرگریکارانت باوەش بۆ هەموو گۆڵێ بکەنەوە کە من ئەم وەرزە لە ڕیاڵ ئەوەمە بینی نازم. یەک گرفتێ لە ڕیاڵ مەدرید خۆش ئاماژە پێکرد و ڕوونیشە حاڵەتی پێکانەکانی هێڵی بەرگرێ بە تایبەتی ئەمە وای کردووە بۆ نە تۆ ئەرنۆڵد دێت تا ئێستا نەمان بینێ بە سابتی لە دۆخێکا کە ململانێ بکات میلیتاو بۆ سێمین جار تووشی ڕیباتی سەڵیبیە بێت سڕانی بەسەرەکانی ئەژنۆ کارێراز دێت تووشی پێکانە بێت مێندیەوە هەر تووشی پێکان بۆ تۆ دوای پێنج مانگی ترێ بین تۆ سێ هەفتە یاریگا دووبارە تووشی پێکانە بتوانێت بۆیە ئەم حاڵەتی پێکانانە وای لە هێڵی بەرگری ڕیال مەدرید کردووە هێڵێکی بەرگری تۆکمەی لێ دەرنەچێتەوە لە دوای ئەو چامپیۆنزلیگە بەرامبەر دۆرتمۆند بردیان یعنی لە دوای ئەوانەی تر ڕیال مەدرید لە هێڵی بەرگری بەردەوام نەقسێکی زۆری هەبوو جا یەکێ لە قسەکانی چاڤی ئەلۆنسۆ بوو کە من ڕانێرێکی توانای جەستەیی خوتاوێت و خۆمەوێت بەڵێ هەشتی بوو بەڵام منیش نەیتوانیمە چارەسەرکە مۆرینیۆ یەکێ لە مەرجەکانی ئەوەیە کە ئەوێ پینتۆس دەیانەکە دوور بکەوێتەوانێ و کەسێکی تایبەت بێنین بۆ توانای جەستەیی و بەس پینتۆس یەکێ بوو لەوانەیە کە زۆر ئەوانەی بەنفیکا لەگەڵ خۆیان بێنێ. لەگەڵ ئەوانەی بەنفیکا لەگەڵ ستافەکەی بەنفیکا لەگەڵ خۆیان بێنێ. قسەکەی تۆش تەواوە یعنی یەکی ئەمە لە کاتێکا پینتۆس زۆربەی یانەکان ئاواتیان بەوە خواست کە لە ریال مەدرید بێتە دەروانێ و کار لەگەڵ ئەوانە بکات. ئەمە لە کاتێکا زێرەکەی وردە وردە بازەوە کرێت پینتۆس ئەمە هۆکارەکەیەتی بازەوە کرێت پزیشکەکان لە پێدانی چارەسەرا بە یاریزانەکان کاری باشیان نەکرد و بژاردەی باشیان ناتە بەردەست یاریزانەکان بۆیە ئەمە هۆکارە تا ئەمە چارەسەر نەکرێت هێڵی بەرگری تۆ چی لێکە دەستداری هەموو یاریزانەکانەبی نابێت هەر یاریزانێک بێت و ویش تووشی پێکان بێت لەبەری تۆ ئیسفادە لە دین هاوسن نەکردو مەرزە ئیسفادە لە ئەرنۆڵد نەکرد کەمانە هێناوتە لە هاوینا بە میدیاکانی ناساندەوە و ناساندۆکەی تێمانە بنێ بەرگریکاری نوێی تیپەکە ئێ نەبوون نەبوون و وجودیان نەبوو ڤاڵڤێردی دووبارە بۆتەوە بە بەرگریکاری باڵی ڕاست و چەند یاریە چوامینی بووە بە دڵی بەرگری و هەرەمانەوەی کە لەگەڵ ئەنچلۆتیا بووە بۆی ئەمانە بەشێکی هۆکارەکانن بەڵێ کە بێ ڕیال مەدرید لە سیستمی تەندروستی تیپەکەیە پزیشکیدا و دواتر توانای جەستەیی بەخۆیدا بچێتەوانێ و گۆڕانکاری گەورە بکات و قسەکە لەسەر کاک پێشنگ بۆچی ئەمانە ئەڵێن ڕیال مەدرید بیکا لەبری ڕیال مەدرید بە دۆخێکی ئیستیقرارەتی دارایی زۆر باشە تێپەڕێت و توانای ئەوەی هەیە کە لە ڕووی داراییەوانێ ئەم چکم هەندێک گۆڕانکاری بە پارە ئەکرێت ڕامەدی توانای ئەوەی هەیە کەسانی زۆر باشی لە ناو ڕامەدیدا هەن بۆ ڕاوێژکردن وەک پیرێزیش طموحی هەیە لەو سەرۆکانە نییە بۆ بڵێ بازرگانی بکات و یاریزان بفرۆشەوە پارە کەواتە هەموو ئاڕاستەکان و هەموو لێکدانەکان بۆ نەبێ ڕامەدی بیکات چی بکات ئەمانە بکات کە پێویستە بۆی تیپەکە لەسەر و هەمووشیانەوە پێشەنگ ینی قسەکە و کۆ دوای کۆتایشی پێ ڕیاڵ مەدرید کاک بڕیارێکێکە لەو تیپانەی کە وا فێرکراوە نەک فکری هەنک ئیداری تیبەکە هەندرانی ژوا فێرکراون کە هی ساڵ ناوێ بێ نازناون تێگەیشتی لە من هیچ لە هۆکارەکانی تری پشیوی نیە و ڕوو ڕیاڵ مەدرید پێم وایە ئەوەیە کە تیپەکە ئەم ساڵ هیچی بەدەست نێنا. تیپێکی خراپ بوو لە کۆی گشتی وەرزەکەیا تیپێکی باش نەبوو یعنی هیچ نازناوێکی بەدەست کاک گۆران مۆندیالیش کاریگەری لەسەر هەڵچوونی یاریزانانە هەیە 100% کاتێک یاریزان چەند یاریێک کورس لەسەر کورسیە دەگەێت ژمارەی ژمارەی گۆڵ و ئەسیستەکانی کەمەکات فشاری لەسەر زۆر دەبێت زۆر بیر لەوە کات و دوو مانگی ماوە بۆ مۆندیال 20 ڕۆژی دیکە لیستی یاریزان ڕاگەیەنرێت ئەمانە فشارەکان زیاتر من پێم وایە مۆرینهۆ ئەبێتە حەلێکی گەورە بۆ ڕیاڵ مەدرید ئیتر پێم وایە لە بینی ڤینیسیۆس و ئیمپاپێشە ئەبێ حەلێکی باش بکە ئیتر بە هێشتنەوە هەردووکیان بێ و بتوانێت توانەکانی هەردووکیان بدۆزێتەوە لەو مەرکەزانەیە یاخود ڕۆشنی کەسێکیان بێ. من پێم وایە مۆرینۆ توانێت ئەم کێشانە هەمووی حەلکە. دەستان خۆش بێ پێشەنگ غەفور بڕیار تەها. سپاس بۆ بینەرانمان، سپاس بۆ هاوکارانی خۆشەویستم. هەفتەی داهاتوو خوای گەورە تەمەنیە دێینەوە خزمەت. خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.